گۆڕانکاری کەشوهەوا و کاریگەریەکانی لەسەر مرۆڤ و ژینگە ناونیشانی پانێڵێکی کۆلیجی تەکنیکی زانستە پراکتیکیەکانی هەڵەبجە بوو. لەو پانێڵەدا چوار مامۆستا و پسپۆڕی جیاوازی زانکۆ لە ڕێگەی پێشکەشکردنی لێکۆڵینەوەکانیانەوە بە وردی تیشتیان خستە سەر هۆکار و چارەسەرەکانی گۆڕانی کەشوهەوا. ئەمڕۆ پانێڵێک ساز دەکەین بۆ تەتەڵەکردن و تاوتوێکردنی ئەو مەسەلە تا چ ڕادەیەك هەرێمی کوردستان ئەگرێتەوە، تا چ ڕادەیەك ئەو گرفتانەی ئەو کارەساتانەی کە بەهۆی ئەم دیاردەی گۆڕانی کەشوهەوا دروست دەبن کوردستان کاریگەر دەبێت بەو مەسەلە، وەکو وشکە ساڵی، وەکو بە بیابان بوون، وەکو نەمبوونی ئاو، وەکو مەسەلەی ئاسایشی خۆراک، چونکە پەیوەندی بە هەموو کون و خۆشبنێکی ژیانی مرۆڤەوە هەیە. گەرمبوونی هەوا و گۆی زەوی بە بیابانبوون و کەمی باران و زیادبوونی خۆڵبارین و توانەوەی بەستەڵەکەکان لە گرنگترین گۆڕانکاریەکانی کەشوهەوان. لە چەند ساڵی ڕابردوودا ئەم دیاردانە زیادیان کردووە و وای کردووە ساڵانە سەدان خێزان ئاوارە بن و کۆچ بکەن. بەڕێوەبردنیشی باشی سەرچاو ئاویەکانمان، یعنی ئێمە وەکو باسمان کرد داهاتی ئاومان هەیە، ئەگەر خۆمان بەراورد بکەین لەگەڵ وڵاتی ئەردنا، لەگەڵ وڵاتی ئیسرائیلا، لەگەڵ وڵاتی کوێتا، ئێمە داهاتی باشمان هەیە، بەڵام چۆن بەڕێوەی بەرین بە بەڕاستی پلانێکی ستراتیژی لە ڕێی پسپۆڕانەوەدا بڕژێت کە بەباشی بەڕێوە ببدرێت. ئەمیش بە دروستکردنی ویان زیادکردنی ئەمبارکردنی ئاو بە دروێنەی ئاو ئاوی بارانە و هەروەها بە دروستکردنی پۆند و هەروەها بەنداوی بچووک. مامۆستایەکی زانکۆ کە یەکێک بووە لە بەشداربووەکانی پانێڵەکەی هەڵەبجە جەخت لەسەرەوە دەکاتەوە گلدانەوە و گرتنەوەی ئاوی هەندێک لەو ڕووبارانەی دەڕژێنە ناو هەرێمی کوردستان و عێراقەوە کێشەی جددیان بۆ کوردستان و عێراق دروست کردووە بۆتە هۆکارێک بۆ وشکە ساڵی. ئەم پێشکەوتنی تەکنۆلۆجیە و پێشکەوتنی چالاکی پیشەسازیەکان لە واقعا لەسەر حسابی ژینگەکەمانە، یعنی بە ئەم شێوازە کە هاتووین، ئەگەر بەهر بە ئەم شێوازە بەردەوام بین بە پێیداتاکان، کارەسات ئەخلقێت لە سەدەی داهاتووە لە کۆتایی 2100 بەپێی ئامارەکان و بەپێی توێژینەوەی توێژەرەکان. مەترسیەکی گەورەی گەرمبوونی هەوا ڕووبەڕوومان ئەبێتەوە کە بەهۆی بەرزبوونەوەی ئاستی زەریاکان لەوە ئەچێت بە ملیۆنان کەس ماڵەکانیان لەدەست بدەن. شارەزایان جەخت لەسەرەوە دەکەنەوە پێویستە حکوومەت هەنگاوی کردداری بنێت بۆ کەمکردنەوەی کاریگەریەکانی گۆڕانی کەشوهەوا، ئەویش لە چەند ڕێگەیەکی جیاواز لەوانە وشیارکردنەوەی هاوڵاتیان و ئەنجامدانی لێکۆڵینەوەی زانستی و چالاکی زۆرتر لە بواری ژینگە و کەشوهەوادا. عومەر فەتاح، تۆڕی میدیای ئێستا، هەڵەبجە.